لە نیقابەی مامۆستایان ئاهەنگەکە بووە باشە هونەرمەندانی کۆیێ سابر ئیبراهیم سابیر دوعای سەلامەتی لۆ دەخوازم خدا ڕەحمی پێ بکەن خوا شفای بدا ئامین ئینشاءالله محەممەد زەزا و یادی بەخێر دڵشاد شێخ تەییبە کە زۆر دۆستی من بوو برای کاک نەوزاد شێخ تەییبی و بەڵێ ئەوە بە تەمای ئاهەنگەکەینە نازانم ڕەفیقە کوژرایە وتیان نابی ئاهەنگەکەی بکەن باشە محەممەد زەزاز بینم خۆش بوو لەگەری دەرێ مادام هەروایە وەرە دەچینە ماری عارەبی ئەو شعارە بزنێ دەینی دەکەینە ئەمنی مەولودم دەکرد حەفلەم نەدەکرد باشە وەختی مەلا مەولودی دەخێت بالیڤەچیان لۆ دادەنا مەولودنامەکەی لەسەر دادەنا بیژیانە کارەبایان دەکوژانەوە پێشەش پەڕیان ئاوا دەکرد مەلا جەمالی زار دەیگو عارەبی برێن بێت تێرە ها مەلا کۆ دەگوامیان تێکدایە لە من ئەو مەولودەی ئەلا کولی عال مەولود خلاص بوو ئەو جەماعەتە بوو ڕویان لە مارێ مەکرد مارێ مەش 11 کاریتە بوو خانیمە 11 کاریتە سەربان ئەو ملەتە لێکرا ڕووی لە سەربانی کرد وەچی بەلەمی ئەوای لێدات هەنە ڕوخابە هەنە ڕوخێ ئەمە لە سەبانی بووم باشە وتم بابە وەرنە خوارێ من عەفلەی ناکەم مرۆتی بابە وەرنە خوار هەزار جوونم پێدان کاتە شێ یەک کات کوورە گوتی وەرە مام عەرەب چار کاریتەوە قرچەی دێ ئەولۆ دەکەن کەبیرەی ئەوەیان دانابوو مۆنتەربۆن نەبوو ئی مزگەفتێک ڕووی لە بەستە پیازەی بوو پزمارێ بەس چۆل بوو لە بەستە پیازەی عالەم غاری دەدا لۆ سەبانێمە چار پێنج کاری تەماشکە ئەو هابوو ئەرێ بەخۆی یادگارێکی خوجوان و خۆش مامۆستا ئێستا دەبینین زۆر جار جۆمالێ دەبێت مەولودی دەخینەوە وڵا هەردەمە وەختی شۆی لەگە مەڵایەن لەگە برادرانە من مەولودم دەخین کاتی خۆی بەرێ بەردەوام ئەرێ وڵا پێرێ لە تازیەشی بووین لە مەهاباتێ لە قەبران مەولودێکی چاکم خیندەوە کاکسانەرم لەگەر بوو سپاسی کاک مەزهەر و ئەوین کامیرەوان و جەنابەت و بەرپرسەکەتان و ئەمیان هیوایان لۆ دەخوازم هەلە خۆشی و شادی و کامەرانی دابن لۆ پێشخستنی هونەری کوردی و ئەو تەلەڤیزیۆنە جوانەی